من داوا لرخراي قرانا كم لبرلماني كردستان بيت درو اتكاتي هو هاتو واز لو سلطة بوغانا فاشيستا ديكتاتورا بيرزه بياني براسي كاتي هو هاتو چونكا برلماني هولير برلماني اصلي كرديني برلماني كومره چطو مافيا وكونا بحسي و بچكا سجي عفلقه كانا اما نه بکلی جیرایی به صدام هم براستی. هر همین. من تی ناگم نشه مصطفی لسه چی اساس یک دزخات ناو دستی کمال جاش و بکلی جیرا و بحثی و. لسه چی اساس یک. من لما تی ناگم. ککات یک پرلمانی کردستان ای کمال بکلی جیرایی کمال حزب و رخرایی تروریستی دشمنی ملتی کو دبراسی هیچ کاتی هم مانه لمصالح ملتی کو دن نبون و نشوه مصطفی شاک بزانیه لنسو شست و چوار او کبرای خبات کهانی تیه نگیش لمسود برزانی چیه تیه نگیش مسود برزانی کبرای چی خاینی خوفروشی جبانی کل پوتی کل رقا تیه ناگل سیاست هر بر حساب و حکمی عشایری حکم کل کدوسانه کیم کبرای تیه گا علوینه متی نگه من پرلمانه پرلمانی کمال رشوالاخ تیه تی تو لسه چه سه دانشی لگل منه دیالوگ که دیالوگ لگل چیه که دیالوگ لگل حیوانه نگره دیالوگ لگل وحشه نگره دیالوگ لگل انسانی بی دماغ و بی کرامت نگره دیالوگ لگل انسانی بی شرف نگره اما نه کمال سرسری و بی شرف و بچکسجی عفلقین اما نه لقتاب خانی صدام گوره بون متی نگم تو لسه چه اساسیک دانشی دوری نازم 25 کسی نیلیت او پرلمانو بنایی قانونی چی دیموکراتی او چوزانه مسئول چوزانه دیموکراتی چیه متی نگم مسئول چوزانه دیموکراتی بو ملام صفای با چی زانی دیموکراتی چیه تیم بگی نظام زانی ملام صفا دیموکراتی چیه هشتا ملیونی دیزی و رای کد ایسا کن رکی به ملیار هیتی لسه حسابی چیه لسه حسابی خیلی ملتی کد و خطای چیش بو خطای ملتی بو استاجه به ملتی کود باجی کلیتی خوی با به دماغی خوی با 21 ساله تینه گشتو لن کبره به دماغه لسه حکمه بابا کبره چی عشایره کبره چی جاشه کبره که اوی که او با به حرمتی که او با ملتی کود کدو دشمنکو نیکدو هر دشمنکو نیکدو اخه تا که ام دا بنشین با دیار کبره چی سخیفی بی اخلاقی بی به دماغی او که مسعود او تاکی یا جلال طالبانی خاینو اتاکی متناگم اتاکی اتاکی هم ملت همه قبول که ملتی کود نرشن بیری تا نمسقفی تا نیسانی تگشوی تا اوی که تگشوی تا به شکو بیکست فرمو تا صحابی پاری خوی تی شر لسا پر روی نکه اما مسقفه که من اوی که هش زوزو کمه یا مجالی نه، یا توانایی نه، یا کس بدلی نه، تیر هد سشته گنی کراوا. عبدالله پشه اومانه، عبدالله پشه و لپنار رسمی ملا مصطفى شعر خیونه تو. ایتر پشه، هد پشه کاو لشلشاو لحینه. اما همه پیان شاعر. چی مانه؟ همه سعی صحاف مانه؟ او که شاعره، پیان بلا. که مستقفه، که انسانه، که بشره. یعنی هم ملته، یعنی 21 ساله تینه گیشت. آخر معقول نیه بس دویک دارن سال ملتی ل دو زلامی بی اخلاق تی نگا اخه تا کی ام ملتا بلم بم جانس ری بشی حتی نسل حکم تلی کار بانزی تعدان ل خلق کرد زیان کرد سعران زی پس اسلحان فروش بیران هم مشتی چند کرد ام ملتا هر بشی ماما بشی ماما بشی مسعود بشی کاکه دبسه دوست جمینی خود هم تزدن چیه ای بس اتاکی هم به محالت بمینو او تا فرمو سوریا 64 هزار کسی هم لیه شهید کرا لپناوی که و ام عائل سخیفه حافظ سلا بنس حکمه بو ملتی کرناتو انه هیچ چاره دوزتو بخوی متین اگم من لیرا من بزهرم کابرهاش که بن لناو ملتی کرده ای لابی هم همو ام عالمه همی پش به نوشه همه صفا پس یه فرمو دیوار نوشه همه صفا تو بو پناه بیت بر پرلمانی کدوستان اخه پرلمانی کدوستان چی بو بکر که که چیان اما نچوزان دیموکراتی چی اما نچوزان قانونی دیموکراتی چی بو 21 سال پرلمان چنده ناو که دیموکراتی بی بو للا پناه خزمتی ملتکه بی شی چند که دو بو خزمتی ملتکه
ئەوەی کە هەیە کە ئەمان کرد دوێنە فەرمو لە ماوەی 21 ساڵە زانەتیان نەکردووە، شەڕیان کردووە لەگەڵ کورد سویچی ئابیان کردووە، شەڕیان کردووە لەگەڵ پەگەکە، ئەوە تا جێشان ناردوو لێەوە کۆمەڵە زۆڵی مەلا مستەفایی سەسەریان ناردوو بۆ سو کوردستانی ڕۆژاوا لێوێ بۆ ئاژانانەوە تێکی کوڕە زۆڵەکەی مەلا مستەفا ئەم چاکانی لەدەست هاتووە، ئەم شتە بێئەخلاقانی لەدەست هاتووە بۆ میلەتی کورد. لەمە زیاتر تۆ تەوێ چاوەڕێی چی لێ بکەیت کاکەجی؟ بەس خۆ ڕزگار کە، بەس هۆشیار بەرەوە، بەس تۆزێ فام کەرەوە، بیر کەرەوە لە حیاتی خۆت، لە ژیانی خۆت، لە مستەقبەلی خۆت. ساڵانە لە ساڵێکا میزانی کوردستان نەگاتە تەقریبن ساڵ لە حەڤە گەری چەند ملیارەکە هەمیان ڕواتە گۆڕی مەلا مستەفا و گۆڕی حسامەدینی و گۆڕی بلەکەچەل و گۆڕی نازانچی و ئەموو ئەو ملەتەژە مویم نییە. ئەنوا نەخۆشی لە ئەمریکا ڕوەیە کە پێڵن نەخۆشی باڵندە لە کوردستان یەکەم ڕۆژ لە کوردستان، نەخۆشی بەراز لە ڕوویە لە بەرازیل لە کوردستانە هەیە، نەخۆشی کولێرە لە ئەفریقا هەیە لە کوردستانشە هەیە. تەلەڤیزۆن چی باسکە بێت لە کوردستانە دروست بێ؟ هەروەها ڕۆژە بۆ بەیانی بۆ یخەن ناو بازاڕە دەستیان خۆش بکاکە میلەتێکە گەمشە و بێدەماغ بێت تابێ سەرکردەی بێدەماغێ بێ. ئەگەر میلەتێک خاوەن و کەرامەت و شەرەف بێ قەت ڕگا نایە سەرکردەیەکی خوێڕی سەسەری ئەو هەموو بێحرمەتی بێ بکە لەسەر حکم بێ. تف لە چی ئەکەی؟ تف ڕووکەی دەچیە تفێ تف لەکەی دەبەسە کاکە، دەبەسە تاکەی وا بشین، دەبەسە ڕۆژێ دوو ڕۆژ سێ ڕۆژ دە ڕۆژ دە ساڵ بیست ساڵ سی ساڵ چل ساڵ لە 1947 تۆ 45یشەوە نەک 47 45یەوە مەلا مستەفای گۆڕ بە گۆڕ و ئەم عایلە سەخیفە بوو مەسەڵەتان بۆ میلەتی کورد، هەر میلەتی کورد، هەر شەڕشی کردووە ئەم سەگانە هەموویان تێچیانەوە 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 نانەشتۆ میلەتی کورد بچێتە پێشەوە. کۆمەڵە سۆڕەی قوندەران بەدواوەیە، سۆڕەی سەسەری، سۆڕەی بێئەخلاق بەدواوەیە. ئەم سەگانەیان نەشتۆتەوە ڕووی بابی برایم محمد ڕەش بکە مەلا مستەفای بۆ ئێمە دروست کرد لە شۆڕشی ئەیلولا. ئەگە ئەم گەمژان نێنایەتە کوردستان، ئەوە میلەتی کورد ئاوەی بەسەر نەهات. میلەتی کورد ئیستاش نازانێ چێ دۆستێتی و چێ دوژمنێتی. دەبەسە دەفێرمن، دەفێرمن بەسە مردین هەتا کە ئێمە دابنشین قسە بکەین قسە بکەین ئەوە ئێمە ژەڕن ئێوە هەر بە گەمژی ئێمێننەوە. دەبەسە خۆ حەدێ دانێن بۆ خۆتان، بۆ خۆتان بشین، بۆ ئێمە نی ئێمە تەوا بووین، ئێمە لێ بووینەوە، بۆ خۆتان بشین، بە مستەقبەلی مناڵتان بشین. پارە هەموو شتێن نییە. کۆمەڵە سەرسەری ئینسانی دەوڵەمەن هەیە وەکو فاروقی مەلا مستەفا و تەڕماش و حیز و گەوا هاتوون بەحسیەکان دەوڵەمەنیان کردوون، هاتوون بوون بەشر بەسەر کوردستانە. ئەوانە خواردنی ئیکسپایر و دەرمانی ئیکسپایرێنن بۆ کوردستان. ئەو میلەتیان تووشی نەخۆشی ئەنوا سەرەتان و ئەنوا نەخۆشی کردووە نیوەی مجتەمەعەکە بە نەخۆشی سەرەتان ئەمرێ. ئەخەمە خەتای چیە؟ ئەمە خەتای کەل لە ڕقی و کەل لە پوتی مشکی میلەتی کورد خۆیەتی. ئەگە میلەتێک گەمژە و بێدەماغ نەبێ قەت ڕێگا نایە سەرکردەی بێدەماغ بێتەسەر حکم. سەرکردەی بێدەماغ دامی میلەتی بێدەماغی بەدواوەیە. ئەمە ئاخری قسەمە.